بە سازکردنی چالاکیەک یاخود سازکردنی کۆڕێکی شعری بۆ دوو شاعیری لاو کە ئەوانیش کورد و عەبدوڵڵا و فێنک جەلال بوو بێگومان لە ئێستادا کار و چالاکی هونەریەکان بە تایبەتی لە مۆرزەدا لە برەودان یاخود هونەرمەندان و با بڵێن شێوەکاران و شانۆکاران بە تایبەتی لە مۆرزەدا هەوڵەدەن کە بەرهەمەکانیان نمایش بکەن و لە ئێستادا چ کارە هونەریەکان یاخود چالاکی هونەریەکان لە ئێستادا بەردەوامیان هەیە و لە نێویشاندا کۆڕی شعر خوێندنەوەکان یەکێکن لەو چالاکیانەی کە ڕۆژانە یاخود هەفتانە یەکێکن لە چالاکی دیارەکان بە تایبەتی لە شاری سلێمانی و لە ئێستاشدا لە هۆڵی خاک لە شاری سلێمانی و بابەشداری ژمارەیەکی زۆر لە نووسەران و شاعیران و بێگومان هاوڵاتیانیش کۆڕێکی شعر خوێندنەوە بۆ دوو شاعیری لاو کە ئەوانیش فێنک جەلال و کورد و عەبدوڵڵا بوون سازکرا. کۆڕێکی شعر خوێندنەوە بۆ هەردوو شاعیر کورد و عەبدوڵڵا و فێنک جەلال لە شاری سلێمانی سازکرا لە هۆڵی خاک لە شاری سلێمانی بە بەشداری ژمارەیەکی زۆر لە نووسەران و شاعیران و هاوڵاتیان کۆڕێکی شعر خوێندنەوە بۆ نوێترین دەقە شعرەکانی هەرێکە لە شاعیران فێنک جەلال و کورد و عەبدوڵڵا سازکرا کە لایەن ڕێکخراوی ڕۆشنبیری کورد لە بریتانیا کۆڕەکە سازکرا بوو. راوی کورد بەریتانیا کۆڕەکەی بۆ ساز کردوین و بە ئامادەبوونی ئەوە کەناڵەکە خۆتان کورساتە جوانەکە و هەموو کەناڵەکانی کە و بەڵێ زیاتر ئەم کۆڕەکە ئێمە پێشکەشێکین بە گوێگران و بینەرانی بەڕێز زیاتر عاشقانەیە من خۆم وەکو خۆم هۆنراوی ڕۆمانتیک و ڕۆمانسی زیاتر پێشکەش بە ئامادەبووانەکە وەکو کتێب نەخێر کتێب هیچ بڵاو ناکرێتەوە بەس تەنها کۆڕەکە بەڕێوەچێ و بە خوێندنەوەی شێعر. ڕۆشنبیرانی کورد بریتانیا هەمیشە هەوڵمانداوە کار و چالاکیەکانمان بۆ هەمووی بێت بۆ گەورە پیاوان کە شاعرانی گەورن و بۆ کە 20 کتێبیان هەیە و بۆ ئەوانش کە تازە دەستیان کردووە بنووسین لە ماوەیشدا ئەم کۆڕمان ڕێخستۆ بۆ کورد و عەبدوڵڵا کە خۆمان نەزانین ماوەیەکی زۆر دوورکەوت بووەوە لە کۆمەڵگا و لە ناو خەڵکەمانە چەند جارێ پەیوەندیم پێوە کردو زۆر بە خۆشحاڵیەوە جوابیانمەوە و وتی حەزم لێ منیش ئەم کۆڕم بۆ کردو خاتو فێنکیش کە ئەویش شاعرێکی تازەیە هێشتا کتێبشتێ چاپ نەکردەوە بەس وتی حەزەکەم شاعرەکانم منیش دەرکەوێت ئێمە ئەبێ ئەو کەسانەوە تازە ئەنووسی بێرینە بوارەکەوە ئایا بزانین بەڕاستی لەوانەیە ئەوان قەڵەمی تازن و شتی جوانیان پێ بێ ئەبێ بیان هێرینەمەیانەوە خۆیان نیشان بنزانین چیان پێەیە.